لکرکوکو سوران عبدالکریم پیامنری کنن ملگلا سوران سلاود لبه دوائن زانیارەکان لەبارەی تەقینەوەکەیان بەیانی کەرکووک لایەوە چی هەیە؟ بەڵێ ئارا سڵاو لە تۆ سڵاو لە بینەرانی کێنێن دیارە هەروەکو لە هەواڵەکە ئاماژەت بۆ کرد بەیانی ئەمڕۆ کاژمێر هەشت بۆمبێکی چێنراو لە گەڕەکی یاخود لە ناوچەی ڕێگای بەغدای شاری کەرکووک تەقیەوە ئەو ناوچەی کە ئێستا من لێی وەستاوم ئەو ناوچەیەکە تەقینەوە چێنراوەکەی لێ تێدا تەقیوەتەوە بۆم بە چێنراوەکەی تێدا تەقیوەتەوە دیارە وەکو شاهد حاڵەکان لێرە ئاماژەی بووکەن ئامانج لە دانانی ئەو بۆمبە بە ئامانجگرتنی ئەفسەرێکی سەر بە دژەتیرۆری عێراقیە کە ماڵی لەم سنوورە نزیکە بەڵای لە کاتی لەسەربەندی تێپەڕبوونی ئەو ئەفسەرە بۆم بە چێنراوەکە تەقیوەتەوە بەڵام ناوبراو ڕزگاری بووە بەڵام تا ئێستا ئەوەی کە وەکو ئامار وەکو لێکەوتەی ئەو تەقینەوەی تا ئێستا هەیە دوو کوژراو و بریندارەکان بۆ چوار بریندار بەرزبوونەتەوە وەکو لە هەواڵەکە ئاماژەت بۆ کرد یەک کوژراو هەیە بەڵام ئێستا زانیاری نوێ هەیە لەباری ئەو بابەتە پۆلیسی کەرکووک ڕای دەگەنێت کە کوژراوەکان بۆ دوو کوژراو بەرز بووتەوە واتە دوو شەهید لە ڕووداوەکە هەیە لەگەڵ چوار بریندار ئێستا من شاید حاڵێکم لەگەڵە لێرە کە خۆی خاوەندوکانە تاوەکو لە زاری خۆی بزانین بابەتەکە یاخود تەقینەوەکە چۆن بووە سڵاو دەبێم کاتت باش تۆ لێرە دوکانداری بەچاوی خۆت ڕووداوەکەت بینی وەکو ئاماژەت بۆ کرد پێشتر وتت من بە چەند دەقەیەک دوای تەقینەوەکە گەشتمەتە ئێرە بابەتەکە چۆن بوو بەشی هەشت بیزەقەکەم بوو تەقینەوەکە ڕوویدا هەشت بیزەقەکەم بوو بەیانی یان بەلە دروات هەشت دەدەقەکەم ئەم ناوە زۆر خەڵەباڵەکە چکە وەک مەکتە باش هەشت حەوت دائرە هەیە لەسەر ئەم خەتە ئیتر تەقینەوەکە حەمد بۆ خوا تۆزێ زووتر تەقیوە ئەنامە زۆر زەرری هەبوو بۆ عالەم دوو کەس گیانیاندا دوو هەوڵاتی لەگەر چەند کەس هێزامدار بوو لەگەر دو سێ سیارەی عالەمە لەگەر ئەم دوکانێ لە گشتی خاوەن ڕزقەوە هینەوە توشیانی لە دەستداوە چێن هاوڵاتین کەسان قلێکیان وتیان لێرە ڕۆوی چای بخۆ لێرە ئیشەکە ئەوش عملەیە کارەکەرە ئەوەیەکەی تریش مستەترقە نازانم لێرە بە سەت فەڕێی کردە و توش بوو فەقیرە ئەنامە ئەگەر ئەم تەقینەوە تۆزە دوای ئەوە بیایە عالەمێ زۆر توشە بوو چونکە ڕێی مەکتەبە ڕێی دەوامە چۆر قەڵەباڵغەوێ ڕێگای حەیەویە یام ئەم تەقینەوە لێرە چەند ڕۆژە دەست پێکامە فترێ بە لەزە شعێنە قڵێ ترش لێرە دەست پێکرد تۆزی ئەولاتر باش ئەم سەیتەرێ لەدایان ناوە بۆچی دایانناوە پەنجا کەرە تەفتیشەکەن هەر منتەقەیەکی سێ چوار سەیتەرە لە یەڵەرەتیتە ناو کەرکووکو ئەگەر لە بەغاو بێ ئەگەر لە چی لا یەکوتر بی باش ئەمە چۆن هاتە ژوو پێشتر وتت ئەمە بەپێ ئەوەی کە ئاگاداری ماڵی ئەفسەرێکی پۆلیس دژەتیرۆری عێراقی لێرەیە ئەو ینی ئەو عبوەیە ویستی ئەوان کاتە ئامانجیا یا دوکانەکانی ئێوە خەڵکە نازام ئەمە قسەی جەماع شورتەکانە نازام ئاسایشەکان لێرە هاتن وتیان دیارە بۆ وەدانراوە لەوەیە لەوە بووە بێ لەوەی بۆ هاوڵاتیەکان بێ ئەلمم خۆی بەلبەلێ ناو دیەکە ناو منتەقەکە زەر زیانی دوکانەکەی تۆ چییە؟ وەڵای تر هەر واجی هەو هینە تۆ زەرەرماندای تر مشکلێ نیە ئەلمم سەر ملێتەکە ساغا دوو کەس عمریان دای تر پەیامی تو بۆ هێزە ئەمریەکان بۆ پلیت بەڵێ سۆران عەبدولکەریم پەیامنەری کێنن لە کەرکووکەوە سپاس